باس لە هۆگربوونی مناڵەکەین بە دایک و باوکەوە، بێگومان ڕەنگە ئەو منداڵانەی کە زۆر هۆگری دایک و باوکیانن کاریگەری زۆر لەسەر کەسێتی ئەو مناڵە دروست کات، تەنانەت زۆر کات ئەو مناڵە کە لە ژینگەی ماڵەوەیەتە دەرەوە ئەچێتە بۆ نمونە باخچەکان ئەچێتە قوتابخانەکان لەو کاتانەشا هێندە هۆگری دایک و باوکێتی ڕەنگە هەموو خەیاڵی لای ئەوە بێت کە لە ماوەیەکی زۆر کەم و کورتا بچێتەوە باوەشی دایک و باوکی تەنانەت ئەمە هەتاوەکو گەورەییش لەگەڵیانا بێت با بزانین چ کاریگەریەکی نەرێنی لەسەر کەسایەتی منداڵ دروست دەبێت لە کاتێکا کە زۆر هۆگری دایک و باوکی بێ ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کوێستان عەلی کە بەڕێزیان مامۆستای زانکۆن ئێستا لە ستۆدیۆ ئامادەن مامۆستا سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. زۆر سوپاس بەیانی باش چاوەکەمن مامۆستا بەخێر بەینتان بێیت. باش سپاس زۆر سەر زۆر. چاوم سپاس. مامۆستا بێگومان کە باس لە هۆگربوون ئەکەین هەموو بەڵێ. مناڵێک دایک و باوکی خۆی خۆشەوێ و هەموو دایک و باوکێکیش مناڵەکەی خۆی خۆشەوێ تەبعەن. لە چ کاتێکا تۆ درک بەواکی کە ئەم مناڵە زۆر هۆگری دایک و باوکێتی؟ لەو کاتەی کە خێزان تەبعەن کە دروست دەبێت ئەگەر ئێمە بزانین و بچینە ناو خنی خێزانەوە خێزان بە یەکەیەکی کۆمەڵایەتی دائەنرێت کە سەرجەم یاسا و ڕێساکان و فەرهەنگە کۆمەڵایەتیەکان ناو خێزان دا بە کێ ئەگەیەنرێت بە تاک ئەگەیەنرێت کەواتە کاتێک کە مناڵەکەت هۆگری دایک و باوکەکە ئەبێت من چۆن بزانم کە هۆگری منە چونکە بەردەوام لەگەڵمایە بەردەوام لە ڕاستیا لە ناو خێزانا بەردەوام با بڵێین زۆر موداخەلە ئەکرێت سەبارەت بە منداڵەکەی زۆر با بڵێین پەیوەندی زۆر زۆر لەگەڵ منداڵەکەیەتی خۆشەویستی و سۆزی زۆر ئەدا بە منداڵەکەی ئەمە دەورێکی باڵین باڵای هەیە لەسەر چیا لەوەی کە ئەم منداڵە هۆگر بێ بە دایک و باوکەکەوە و پەیوەندیە کۆمەڵایەتیەکان یاخود ئەو پەیوەندیانەی کە لەناو خێزانا هەن حەتمەن ئەمەش دەوری هەیە لەسەر چی لەسەر دروست بوونی ئەم هۆگریە زۆر جار سۆز پێدانی زۆر پێ با بڵێین خۆشەویستی پێدانی زۆر کە ئەمە خۆی لە خۆیا زەرورە هەموو خێزانێک ئەم خۆشەویستی و ئەم سۆز و ئەم پەیوەندیەی پتەو بێت بەڵام ئەگەر زیاد لە پێویست بێت ئەگەر زیاد لە با بڵێین لە حەدی خۆی بێت ئەمە تەئسیری چی ئەبێت تەئسیرێکی سلبی ئەکاتە سەر مناڵەکانی مناڵەکان وا لێ ئەکات بەردەوام کە موداخەلەی خێزانەکەی هەبێت کە بەردەوام پەیوەندیەکەی با بڵێن زۆر بێت کە بەردەوام سۆز و خۆشەویستی زۆر با بە منداڵەکەی لەو حاڵەتەیە منداڵ چی لێت منداڵ بە تەواوەتی هۆگری دایک و باوکی بێت بە تایبەتی لە حاڵەتێکە کاتێکە منداڵەکە دەیەوێت خۆی کارێک بە ئەرکێک هەستێت خۆی بە ئیشێک بیەوێت هەستێت خۆی بچێت پەرداخی ئاو بێنێت بڵێ نا هەقت نەبێ خۆم بۆ دەکەم خۆ بۆ دانم یانی بەردەوام ئەم با بڵێن پاراستن و پارێزگاری کردن و ئەم واتە ئەو منداڵ ناسپێدانە خستنە ناو زۆرە؟ قۆزاخە بەڵێ یانی وای لێ ها من هەموو جارێک ئەوەم با بڵێن شوباندووە بە قۆزاخە چۆن کاتێک کە مناڵێک لەناو قۆزاخەیەکا بێت ها کاتێک کە پەپوولەیەک لەناو قۆزاخەیەکا کە یەتە دەرێ یانی بەو سەرە نەرمەی ئەو شوێنە کونەکات و بچێتە دەرێ خۆ ئەگەر دایکە پەپولە بەزەییکی زۆری بێ باتاتەوە هەوڵەیە چی بکات هەوڵەیە ئەم قۆزاخەیە ئەو دەمی کە بچێتە دەرەوە زیاتر بێت و گەورەتر بێ بەڵام کات لە کاتێکا کە بەزەیەکە ئەو بەزەیە تەسیرێکی سلبی بکاتە سەر پەپولەکەەوە بۆ هەتا هەتایە نەتوانێت با بڵێن بفڕێت ئەمە چ بۆچی چونکە پەپولەکە لە ئەسنای ئەو قۆزاخەیە کاتێکە فێری ئەو باڵە فڕەیە ئەبێت لەو کاتەیە ئەتوانێت بفڕێت بەڵام ئەگەر دەمەکەی زۆر گەورە بێت و یەکسەر بێتە دەرێ ئەمە لەو حاڵەتەیا چی ئەبێت بۆ هەتا هەتایە ژیانی پەپولەکە ئەوەستێ زۆر باش. کەواتە لەناو قۆزاخەشا با بڵێین خۆیت ئەبێت هەمووش هەمیشە وتومە خێزان وەک قۆزاخەیەک وایە یانی ئەبێت تایبەتمەندی خۆیی هەبێت زۆر گرنگە حەوساڵی یەکەم دایک و باوک با بڵێن خێزان خانەوادە ڕۆڵی گرنگ ببینن لەسەر چی؟ لەسەر پەروەردەکردنی، واتە ئەو ئەرک و بەرپرسیارێتانەی کە خێزان هەیەتی سەبارەت بە پەروەردە با بڵێین کۆمەڵایەتیەکە، سەبارەت بە پەروەردە تەندروستیەکە، سەبارەت بەوەی کە ڕۆڵی سەرەکی خێزان کە چی پێوتێت تەنشیعی ئیجتیماعیە، واتە پێگەیاندنی کۆمەڵایەتیە کە ئەمەش پێویستی بە پەروەردەیە، بە پێویستی بە چیە؟ پێویستی بە پێگەشتنێکی کۆمەڵایەتی هەیە، پێگەشتنێکی مرۆڤایەتی هەیە کە ئێمە چی بکەین؟ چی بکەین؟ ئەو ڕێگایانە چیە بیگرینە بەر بۆ ئەوەی منداڵەکەمان تەندروستێکی باش هەبێت؟ چی بگرینە بەر بۆ ئەوەی منداڵەکەمان پەروەردەیەکی باش و تەندروست بڕوا؟ چونکە بیرمان نەچێت ئۆگەست کۆنت کە عالمێکی کۆمەڵناسە باسەوە لەوە ئەکات کە خێزان چیە؟ خێزان شانەیەکە لە چی جەستەی کۆمەڵگا؟ کەواتە کاتێک کە شانەیە بێت لە جەستەی کۆمەڵگا، کەواتە بە کۆمەڵێ شانە جەستەی کۆمەڵگا دروست دەبێت، کەواتە بە خێزانێک و دوان و سیان کۆمەڵگا دروست دەبێت، کە کۆمەڵگا کە خێزانێکی تەندروست بوو کەواتە کۆمەڵگاکەشمان تەندروست دەبێت. بەڵام ئەم ئالوودەبوونە لە ڕاستیا ئەگەڕینەوە بۆ چەند هۆکارێک، یەکێک لەوانە بەرپرسیارێتی دایک و باوکی بەردەوام، لێپێچینەوە بەردەوام. با بڵێین هەوڵدانی دایک و باوک بەوەی کە خۆی کارەکەی بکات واتە دایک و باوکەکە هەڵئەستێ بە ئەنجامدانی ئەرکی منداڵەکەی بۆ نمونە منداڵەکەی هەروەک وتم ئەیەوێت بڕوا ستۆپێکی پێکەی نابێ بڕۆی نەکەی نەڕۆی مەکە دانیشە خۆم ئەیکەم خۆم هەڵەستم خۆم بۆ دامادە ئەکەم ئەمانە چین کاریگەری سلبیان هەبێت لەسەر ئەوەی کە منداڵەکە دروست بێت برەو بە تواناکانی با بتوانێت ڕای خۆی هەبێت بتوانێت personality ێکی با بڵێین بەرزی هەبێت بتوانێت شەخسیاتی خۆی دروست کە بتوانێت پشت بە تواناکانی خۆی بەستێت واتە تواناساز بێت ئەمانە هەموو ڕێگر ئەبێت لە بەردەمیا و خاڵێکی کەش پێشتریش باسم کردەوە نازپێدانی زۆر ئەم نازپێدانی زۆرە تەئسیری سلبی لێکات واتە لە کاتێکە ئەگەر منداڵەکە ئەو نازەی کەم بێتەوە یا هەست دەکات ئەمە دایک و باوکەکەی خۆشیان نەویستوە بە دوای بۆشاییەکەیا گەڕێ پڕی کاتەوە ئیتر ئەم ئالوودە بوونە ئەم هۆگر بوونە واتە خۆ بە مەرج نیە بە سنوورێکی دایک و بۆ دانرا. باوکەکەوە بێت لەوانەیە ئالوودە بێت هۆگر بێت بە هاوڕێیەکیەوە بە زۆر باشە. شەخسێکەوە بە شوێنێکەوە بە موئەسەسەیەکەوە بەڵێ. ئەمانە هەمووی باشە دەوریان هەیە مامۆستا لەسەری. با باسی خاڵێکی زۆر گرنگ کەین زۆر کات باسی ئەوە کەین کە منداڵ لەو قۆناغەی سەرەتایە کە لە ژێر پەروەردەی خێزانایە و لە ناو ماڵایە مامەڵەی لەگەڵ ئەکرێ بەڵێ. ئێستا جیاوازی بەدی ئەکرێ یانی ئەو تەبعەن. کاتە کە بە پێی قۆناغەکانی منداڵ تەمەن. دایک و باوک مامەڵەی جیاوازی لەگەڵا کرد بەڵێ. یانی ئەچوینە دەرەوە لە ڕابردووە با باسێکی کەین لەگەڵ ئێستایا یاریت لەگەڵ منداڵ ئەکرد یانی تێکەڵی کۆمەڵگا ئەبووی فێری ڕاستە. قسە ئەبووی بەڵێ. هەڵسوکەوت دەکرد ئێستا بە پێچەوانەوە دایکەکە باوکەکە بەس لەبەرەوەی مناڵەکەی توشی کێشە نەبێ ئەڵێ ئەترسێ لەوەی بکەوێ ئەترسێ لەوەی لەگە مناڵێکە سنورداریەکە سنوردار ئەم حەسر مناڵە کراوە. ئێستا کەوتۆتە تەمەنێکیش ناتوانێ قسەیەکی باش بکات نا ڕستەیەک میوانێک ئەچێ بڵێ. خۆی ئەدزێتەوە یانی تێکەڵ بوونی زۆر ڕاستە. کۆمەڵایەتیشی نەماوە بەس پەیوەستە بە دایکەکەیەوە بەڵێ یانی بەڵێ. زۆر جار مناڵ ئەبینی کە میوانێک یەت ئەم خەڵکە زۆرە ئەبینێ خۆی باوەشەکا بە ئەشارێتەوە قاچی خۆی دایکیا حەشارەیە بەڵێ ئەترسێ بەڵێ. ئەم گرفتە تا چەند وای کردووە مناڵ پەیوەست بێت بەس بە خێزانەکەی خۆیەوە و نەتوانێت کەسێکی کۆمەڵایەتی بێت و وە نەشتوانێت بە پێی قۆناغەکانی مناڵی خۆی مامەڵەی مناڵی خۆی بکات. بەڵێ ئەوە لە کاتێکا دروست دەبێت کە ئێمە ئەگەر سەیر کەین بە پێی گۆڕانکاریە جیهانیەکان کە ئێستا گەر بزانین ئێمە سنوورەکەمان زۆر بچووک بۆتەوە یانی هەموو دنیا ئەبینین ئەم دیان دنیابینی ئەم جیهانگیریەی کە هەیە لە ئێستەیا ئەم با بڵێین شۆڕشی زانیاریی ئەم با بڵێین ئەنتەرنێت و سۆشیال میدیاکان ئەمانە تەبعەن هەمووی فاکتەرێکی سەرەکین بەوەی کە ئەم قۆزاخەیە دروست بێت ئەم منداڵە بەو دابڕانە دروست بێت چونکە بۆ ئێمە کاتێک کە ئەمانەوێت من هەموو جارێک ئەوم تۆ پرسیارێکم ئایا دایک و باوک چەند کاتی تەرخان کردووە بۆ منداڵەکەی چەند کاتی ئەیاتێ لە ڕۆژێکا ئەی لە هەفتەیەکا بڕوا ناکەم چونکە هەمووی مەشغوڵی ئەم تابلێتەن ئەم مۆبایلەن سۆشیال میدیان یانی بەردەوام خەریکی چین خەریکی ئەم با بڵێین ئایپاد و ئایپادێکی یاد دەست بووی کاتەکەی خۆی ئیشەکانی خۆی بەڕێ بەرێت کەواتە لێرەیە ئێمە کاتێک کە بەو شێوەیە تێئەپەڕین هەڵبەتە ئەو گۆڕانکاریە جیهانیانەی کە بەسەر کۆمەڵگەیا هاتووە بەسەر با بڵێین سیستمی دامەزراوە و با بڵێین بەسەر ئەرک و بەرپرسیارێتی خێزانا هاتووە ئەو گۆڕانکاریانە هەر هەموو تەئسیری کردۆتە سەر چی؟ تەئسیری کردۆتە سەر ئەوەی کە ئەرک و بەرپرسیارێتی هەم خێزان هەم مناڵەکانیش هەمووی گۆڕانکاری بەسەرا بێت. ئەم حەسر کردن و ئەم دوورە با بڵێین نەڵێم دوورە پەرێزیە ئەم پەیوەندیانەی کە ئێستا کاڵ بۆتەوە چونکە بە پێی گەشەکردنی کۆمەڵگا پەیوەندیەکانیش هەستەکەین ئێمە خۆمان هەمووی ئەیبینین پەیوەندیەکانمان کاڵ بۆتەوە پەیوەندی نێوان خزمایەتی، پەیوەندی لە نێوان کەسوکارا، پەیوەندی لە نێوان دراوسێکان، ئەمانە هەمووی بەرەو کاڵبوونەوە ڕۆشتووە. بۆ هەموومان لە چوارچێوەی ئەم با بڵێین گەشەکردنە کۆمەڵایەتییە خێرایەی کە ڕوویاوە و کە هەیە ئەبینین من حەز ناکەم تێکەڵی دراوسێکەم بێ بۆ ئەترسم؟ بۆ ئەترسم؟ لە پەروەردەی ئەترسم. بۆ لە پەروەردەی ئەترسم؟ کەواتە ئەمە ئەم فرە جۆرییە، ئەم وەک ئەڵێ فرە سیستمە پەروەردەییە وای کردووە کە بەم شێوەیە بیرکردنەوەی هەر خێزانێک، هەر فامیلییەک سەبارەت بە با بڵێین پەروەردەی منداڵەکەی جیاواز بێت. چونکە بیرمان نەچێت ئێمە لەناو خێزانا چەندین جۆر شێوازی پەروەردەکردنمان هەیە. شێوازێکمان هەیە دیموکراتە، شێوازێکمان هەیە توندوتیژە، شێوازێکمان هەیە پەروەردەیەکی دابڕاوی هەیە، گۆشەگیری هەیە. ئەمانە هەمووی شێوازی پەروەردەکردنن لەناو خێزانا. بەڵام ئەوەی کە لێرەیە وەکۆڵێ بە ئامانج ئێمە ئەیگەیەنین ئەوەیە کە ئەبێ هەوڵ بەین مناڵەکەمان چۆن پەروەردە بکەین، ئەبێ هەوڵ بەم من چۆن بۆ ئاما بۆ داهاتوو ئامادەی بکەم نەک داهاتووی بۆ ئامادە بکەم. کاتێک کە تۆ داهاتوو بۆ ئامادە کرد کەواتە مناڵەکە ناتوانێت ئەرک و بەرپرسیارێتی خۆی بکاتە ئەستۆی خۆی چونکە بۆ خێزانەکەی فامیلەکەی بۆی ئامادە کردووە. کاتێک کە خێزانەکەی بۆی ئامادە کرد کەواتە ئەو ئەترسێ لەوەی کە ئەزموون وەرگرێ یانی ئەبێ ئێمە واز بێنین لەوەی کە ئەم مناڵانە. ئەم با بڵێین تاکانەی ناو کۆمەڵگا کە مناڵەکانی ئێمە و ئێوە ئەکەن چیان لێ بکەین challenge کەن بزانن ژیان چۆن ئەگوزەرێ یانی وەکو ئەڵێ ئازادیان کەین لە ڕا دەربڕینا لە قسەکردنا لە هەڵسوکەوتا لە ڕەفتاریان بۆچی چونکە تا ئەزموون وەرنەگرن توانای ئەوەیان نامێنێت کە چی بکەن پشت بە خۆیان ببەستن کە بتوانن ئازاد بن لە ڕادەربڕینە لە قسەکردنا لە هەڵسوکەوتا لە ڕەفتارا ئەمەش هەمووی ناڵێم بەستراوەتەوە بۆ وابەستەبوونی خێزانە پەیوەندیە خێزانیەکانە چونکە لە تەنها لە چوارچێوەی خێزانەکەیا پەیوەندیەکە ماوەتەوە بۆیە تا ئەو ساتەی کە هاوسەرگیریش ئەکا ئەبینین خێزانەکان هەر موداخەلەیان ئەکەن هەر با بڵێن لەگەڵیانان هەر وابەستەن ڕەنگە زۆر پێیانەوە. کات ئەو کەسە خۆشی بۆ نموونە هێندە هۆگری دایک و باوکی بووبێ لە کاتی هاوسەرگیریشا حەز نەکا دایک و باوکی بەجێ زۆر بێڵێ حەز کا هەر لە یەک ماڵا هەر بێ لە یەک لەگەڵ دایک ماڵا و بێت. باوکیا کەواتە بەپێی قسەکانی بەڕێزت بێت ئەم هۆگربوونە کاریگەری لەسەر کەسایەتی ئەم کەسە دروست دەکات تا تەمەنی گەورەیش بەڵێ. کەواتە چی بکرێت بۆ ئەوەی کە ئەم هۆگربوونە دروست نەبێت یاخود ئەگەر دروستیش بووبێت چۆن و بە چ شێوازێک بتوانرێت مامەڵەیەکی گونجاوتری لەگەڵا بکرێت بۆی بەرە بەرە لەو هۆگربوونە دەربازی بێت؟ یەکەمین شت ئازادکردنی منداڵە، یەکەمین شت ئەبێ منداڵ ئازاد کەی خۆی ئیش و کار و ئەرکەکانی خۆی بەڕێوە بەرێت. دووهەمین شت زۆر پێویستە کە دایکان و باوکانی بەڕێز وشیار بن بەرامبەر بە ئەرک و بەرپرسیارێتی خۆیان و مناڵەکانیان ئەوە زۆر زۆر گرنگە چونکە زۆربەی کاتەکان ئەرک و بەرپرسیارێتەکەی خۆیانیان بیرەچێتەوە ئەمە زۆر گرنگە دایک و باوک بەرامبەر بە مناڵەکەی ئەرک و بەرپرسیارێتی خۆی و هەم مناڵەکانیشی فێری کا هەر لە سەرەتای ژیانیەوە هەر لە چیەوە دەست پێ بکا لەوەی کە دەستی ئەشوا لەوەی کە ئەچێتە توالێت لەوەی کە دائەنیشێت لەوەی کە ئەمانە ئەبێت دایک و باوک فێری کات بەڵام خاڵی سێهەممان ئەوەیە کە سۆز و خۆشەویستی و موحیبەت پێی بدرێ بەڵام لە سنوور نا نابێت سنوورەکە تێپەڕێت ئەوە ئەبێت سنووری بۆ دانرێت چوارەمین شت ئەوەیە کە بەشداری ئەم مناڵە بکا بە کار و چالاکی هەم لە ناو خێزانەکەیا هەم ئەگەر لە قوتابخانە تەبعەن ئێمە موئەسەسە ڕەئیسی ڕەسمیەکانمان چین خێزان کە بە دامەزراوەی یەکەم دائەنرێت بە قوتابخانەی یەکەمی پەروەردە دائەنرێت یانی ئێمە زۆر جەخت دەکەینەوە سەر پەروەردەکردن پەروەردە بکە زانیاری نا تۆ پەروەردەکەی بکە یانی بەرەو مرۆڤ بوون پەروەردەی کەیت بەرەو ئەوە پەروەردەی کەی کە بگوزەرێت بگونجێت ها ئێستا گونجاندنیش کێشەی هەیە یانی مناڵەکانمان گونجاندنیشیان کەمە گۆشەگیرن بۆ چونکە کەمترین کات خێزان کات تەرخانەکا بۆ گفتوگۆکردن ئەمەش زۆر گرنگە یانی کات تەرخان کەین بۆ حیوار گفتوگۆ و ڕاوەرگرتنیان وە خاڵێکی کەشمان ئەوەیە کە پێویستە توانای مناڵەکەت بدۆزیتەوە لە چیا توانای هەیە بە تایبەتی دایکان چونکە زۆربەی کاتەکانی دایکان لەگەڵ مناڵەکانیانە بەسەر بەرن کات تواناکەی توانای لەوەیا هەیە من ناکرێت ئەو بۆشایی کە لە ناخمدا هەیە من یا باوکەکە یانی ئەو خێزانە زۆر جارە بینین ئەو بۆشایی کە ناخیا دروست بوو ئەیەوێ لە ناو مناڵەکەیا چی بکات جێبەجێی کات ناکرێت کە لەبەرئەوەی من ئامانجێکم بەدی نەیەناوە مناڵەکەم بەو بۆشایی پێ پڕکەمەوە نابێ ئەبێ تۆ هەر ئەبێ ئەوە بکەی ئەبێ تۆ هەر ئەوە بکەی وە خاڵێکی تر ئەوەیە کە زۆر گرنگە یارمەتی مناڵەکەی بێت یانی چۆن من ئەڵێم بە قسەکردن ئەگەر زۆر پێی بڵێی زۆر لە دوای دە دەقەوە کە پێی ئەڵێی شتێکی پێ ئەڵێی بە مناڵەکە لە دوای دە دەقەوە بیری ئەچێتەوە بینێرە بۆ دوکانێک ئەڵێ دایکە نازانم بۆچی نەڕۆشتم ئا بەڵام ئەگەر بێت و شتەکە ببینێت خۆی درەنگتر بیری ئەچێتەوە خۆ ئەگەر بە ئیشەکە هەستێت بە کارەکە هەستێت من یارمەتیم ما ئەوە ئەبێتە ئەها چی بیری ناچێتەوە فێر ئەبێ بەڵام من نەمهێشت ئەم شتانە نەمهێشت نە یارمەتیم ما خۆم ئەیکەم دانیشە مەیکە ناکرێت نابێ ئەمانە کە هەموو درگاکانم لەسەر داخست هەڵبەت ئەم مناڵە بەو شێوەیە ئالودەی من ئەبێت ئالودەی دایک و باوکەکە ئەبێت ئالودەی یانی مەرجیش نیە خۆی زۆر جار ئەڵێ ترسناکترین شت ئەوەیە کە دایک و باوک خۆی ئالودەی مناڵەکەی بووە ئەوە ئاساییە ئەبێت وابێت بەڵام کاتێک کە منداڵ ئالودەی دایک و باوکەکەی ئەبێت ئەمە خۆی ترسناکە بۆ لەبەر ئەوە توانا تواناکانی ون ئەکا ئامانجەکانی ون ئەکات ڕوئیای نامێنێ کەواتە ئەبێ لێرەیا چی بکەین هەوڵ بەین ناڵێم باسیشم کردەوە ئەبێ داهاتوو هاوکاریان بین بۆ ئەوەی بزانن لە داهاتووا چیەکەن بۆی توانا جەستەیەکەیان توانا ژیری کرداوی ڕەفتاری هەڵسوکەوت هەموو ئەوانەیان چی پێ بکەن گەشە پێ بکەن بتوان پشت بە خۆیان ببەستن پشت بە تواناکەیان ببەستن بتوانن وەکو ئەڵێ ئازاد بن لە ڕادەربڕینا لە قسەکردنا زۆر ئاساییە ئەگەر جوڵەیەک شتەکانیان یان چونکە منداڵ بە ئەزموون منداڵ بە لاساییکردنەوە فێرەبێت کەواتە ئەگەر لاسایی نەکردەوە ئەگەر من مەجالم نەیا لاسایی بکاتەوە مەجالم نەیا ئەزموون بینێت مەجالم نەیا لە لەگەڵ challenge ەکانی ژیان و دەوروبەرا بێت کەواتە ئەم منداڵەم حەتمەن هەر هۆگری خۆم ئەبێ هەتا ئەو کاتەشی کە هاوسەرگیریەکە تەنانەت لە پرۆسەی هاوسەرگیریشا خێزانەکان موداخەلەیەکەنەوە بۆ؟ چونکە هەست دەکا. ئەڵێ ئەم منداڵەی من ئەمە چونکە نازێکی زۆرم پێیاوە خۆشەویستیەکی زۆرم پێیاوە لەوانەیە لە پرۆسەی هاوسەرگیریا سەرکەوتوو نەبێ بۆیە ئەبێ من یارمەتی بەم یانی لەوەشا هەر هاوکاری ئەبێ هەتا لە منداڵ بەخێوکردنەکەشی هەر هاوکاری ئەبێت بەم شێوەیە زۆر باشە مامۆستا باسێکی ئەمە هەمووی ئەرکی خێزانە کە هاوکاری منداڵەکانمان بین کە کەسێکی تەندروست دەرچێت لە داهاتوو ئەوە ئەرکی سەرەکی خێزانە. بەڵام ئێستا چەند شێوازێکی جیاوازی ئەم سیستمی هۆگربوونە پەروەردە هەیە جیاواز بۆ بەڵێ. نموونە با هەر لە خێزانا زۆر جار مناڵەکە زیاتر هۆگری دایکێتی کە باوکێ بینێ ئەترسێ کە باوکێ بینێ حەز ناکا لێی نزیک بێتەوە کە باوکێ بینێ هەست ناکا لە خێزانێکایە دوورەکەوێتەوە بەڵێ. تا چەند گرنگە پەروەردەکردنی ئەم منداڵە چۆن ئاگامان لە تەندروستیەتی چۆن ئاگامان لەوێ پێداویستیەکانی بۆ دابینکەین ئاگایشمان لەوە بێ کە بە هەردوو لایەنەکە بتوانن هاوسەنگی بۆ ئەو مناڵە دروست کەن و ناز و خۆشەویستی بەنە چونکە زۆر کات ئەمە بەدیەکرێ کە مناڵ زۆر جار ئەترسێنرێ ئەترسێنرێت یاخود بەڵێ. هۆگری ئەو نابێ لەبەرەوەی وەعدی پێیاوە پەیمانی پیاوە شتێکی بۆ بکات جارێک دوو جار سێ جار بۆی نەکردووە ئیتر بەڵێ. زۆر کاتیش کە شتێکی پێڵێ مناڵەکە نایگرێتە گوێ و بە جێبەجێی ناکات. زۆر کات ئەبینین لە مناڵم لە پەروەردەکردنەکانا کۆمەڵێک کێشەمان بۆ دروست دەبێ منداڵ هۆگری دایکی زیاتر ئەبێ بۆ بەڵێ. چونکە دایک لەژێر عەتف و سۆزداریکی زیاترایە بەڵام لێرەیا ئەبێ پەروەردەکەمان هاوسەنگ بێت واتە ئەبێ دایک و باوکەکە هەردووکیان یەک ڕۆڵی ببینن یەک قسە بن یەک ڕا بن یەک بیرکردنەوەیان هەبێ یەک ڕوئیایان هەبێ یەک ئامانجیان هەبێ لە پەروەردەکردنەکەیا چونکە ئەگەر بێت و سەیر کەین کاتێک کە باوکەکە ڕایەکی جیاوازی هەبێت دایکەکە ڕایەکی کەی هەبێت لێرەیا مناڵەکان هەلئەقۆزنەوە بۆ نموونە ئەبنەیە پشتیوانی ئەگەر باوکەکە لێرەیا با بڵێن دیموکراسخواز بێت، باوکەکە لێرەیە میانەڕەو بێت، باوکە لێرەیە یانی کەسایەتی یان نەرم بێت، باوکەکە توڕە نەبێت، هەرچی داواکارییەکانی مناڵەکانە تەبعەن ئێمە بیرمان نەچێتەوە منداڵ چی ئەوێت داواکاری هەرچی ئەوێت و بۆی بێنی بۆی جێبەجێ بکەی کاتێک کە تەڵەبیات و داواکارییەکانی منداڵەکەی جێبەجێ کرد تەبعەن مناڵ ئەچێت بۆ لای ئەوە کە داواکارییەکانی جێبەجێ بکات بەڵام ناچێتە لای ئەوە کە زیاتر پرسیاری لێ بکا زیاتر با بڵێن سەر زەنشتی کا زیاتر کە بەردەوام هاڵێ داواکاریەکانی لەسەری بێ بەردەوام بڕیاری پێ با بەردەوام ئەمانە بەلای ئەوەیان ناڕوا مناڵ لە پەروەردەیە بەلای ئەوەیانە ئەڕوا کە باشە کە لێی توڕە نابێ کە زەرەر زەرەریش با هەڵەش بکا لێی توڕە نابێت با بڵێن سزا وەرنەگرێت کامەی سزایی بات لە ناو خێزانەکەیا منداڵەکە ئەڵێ دایکم منی خۆش ناوێ باوکم منی خۆش ناوێ بۆ لەبەرەوەی سزای یاوم لەبەرەوەی سەرزەنشتی کردوم لەبەرەوەی ئەها ئەمانە کەواتە لێرەیا ئەبێ خێزان چی بکا ئەبێ یەک ئاڕاستە پەروەردە بکا نابێت پەروەردەکانی جیاواز بێت واتە ئەبێ ڕاکانیان وەکو یەک بێت بۆ نمونە کاتێک کە منداڵەکەت کێشەیەکی ئەبێت کاتێک کە منداڵەکەت توشی سەر مشکیلەیەک ئەبێت کاتێک کە منداڵەکە زەرەرێک ئەیا کاتێک کە منداڵەکە با بڵێین بێ گوێییەک ئەکا کاتێک کە منداڵەکە لاسارییەک ئەکا لادانێکی هەیە ئەبێ لێرەیا دایک و باوکە هەردووکیان هەردووکیان پشتیوانی یەک بن یەک قسە بن یەک ئاڕاستە بن یەک بەڵێ یەک ئامانج بۆی بڕۆن بۆ چارەسەرکردنی هەم کێشەی منداڵەکەیان هەم بۆی پەروەردەیەکی باش و تەندروست بێ منداڵەکەی لەو کاتەیە منداڵەکە نابێتە لایەنگری کەسیان و نابێتە ئالودەی یەکێکیان بێت و ئالودەی ئەویکیان نەبێت ئەو کاتە ئەزانێت کە دایک و باوکی هەردووکیان یەکسانن لە ئەرک و ڕۆڵ و پەروەردەکردنی مناڵەکەیانە یانی خۆیان ئەزانن ئیتر بەڵام ئیتر عادەتەن خۆی وایە بەلای دایکا زیاتر مەیلی مناڵ ئەڕوا ئەویش بەهۆی ئەو سۆزداری و خۆشەویستی و باوشگرتن و شیر باش. پێدانی دایکەیە زیاتر بۆیە زیاتر ئالودەی دایکن مناڵ باشە بە مامۆستا گشتی. ئەگەر مناڵێک ئیتر تەواو هۆگری دایک و باوکی بووبێ لە کاتێکا ئیتر تەمەنی ئەوەی بێ کە بچێ بۆ باخچە کە بچێ بۆ قوتابخانەکان ڕەنگە زۆر کات من بیستبێتم ئەڵێن مناڵ هەبووە تاوەکو تە بۆ نمونە قۆناغی سێ و چواری سەرەتاییش دایکی یان باوکی لە تەنیشتیەوە دانیشتووە بەس بۆ ئەوەی کە ڕابێت لە نێو قوتابخانە و خوێندنگاکانە کەواتە لەو کاتانەیە ئەرکی دایک و باوک چی ئەبێت چۆن مناڵ ڕابهێنێ کە ئەو چەند کاتژمێرە ئەبێت خۆی بە تەنیا لە نێو باخچەکانا بێ خۆی بە تەنیا لە نێو قوتابخانەکانا بێ و دواتر ئەگەڕێتەوە بۆ ماڵەوە ئەو کاتانە ئەبێت چی بکرێت؟ ئەو کاتانە وەکو باسمان کرد دەبێت دایک و باوکەکە خۆیان بەو شێوازە مناڵەکەیان ڕابێنن یانی ناکرێت تۆ بۆ نە لە باخچەی سا دایەنگە ئێمە لە دایەنگەوە دەست پێکەین لە دایەنگە و باخچەی ساوایان و هەتا قوتابخانەش ئەبینین وەک بەڕێز باسی کرد کەواتە لێرەیا ئەبێت دایک و باوکە چی بکا باشە ئەو باشترین شت ئەوەیە کە چەنێ مناڵەکەی ئەگری چەنێ بوون ها ئەیبینێت ئەگری بێتاقەتە بێت تەبعەن ئێمە دایکین هەستی پێ ئەکەین ئەزانین بێتاقەتە بێ هاوارەکا دایکم دایکم تا ئەچیتە ڕێگە دەرێ. چارەکە ئەوەیە کە بە گریانەوە بەجێی بە گر. بێڵیت و بێیتە دەرەوە؟ باشترین شت ئەوەیە بە گریانەکەوە بەجێی بێڵیت و بێیتە دەرەوە بۆچی بۆیە مناڵەکە. فێری ئەوە بێت ئەمە شوێنیەتی ئەمە نە ڕۆژێکە نە دوانە نە ساڵێکە نە دوو ساڵە ها بەردەوام بێ لەگەڵیا بۆچی ئێستا منداڵ هۆگرە چونکە ئێمە با بزانین تا ساڵێک تا دوو ساڵ دایکەکە بۆی شیری خۆیەوە بۆی پەروەردەکردنەوە ئێمە بزانین ئەو ئەرکی بەرپرسیارەتی سەرەکی دایکە ئەیگرێتە ئەستۆی خۆی سەبارەت بە با بڵێین پێگەیاندن و با بڵێین پەروەردەکردن و با بڵێین بەخێوکردنی منداڵەکە بەڵام کاتێک کە منداڵەکەت ئەبینیت ئەگری دایکەکەس کاریگەریە سۆزداریەکەیەتی یانی کاتێک کە منداڵەکەی بینی گوێی لە دەنگی گریانی ئەبێتە دایکە پەشیمان ئەبێتەوە چەندین دایکمان بینیوە وازی لە دەوام و لە ئیش و کارەکانی خۆی هێناوە لە پێناو پەروەردەکردنی منداڵەکەیا لە پێناوی کە منداڵەکەی ناتوانێت لە لە باخچەی ساوایانانە لە با بڵێین خۆی چەند دەقەیەکیشە مامۆستا ئیتر منداڵەکە ژیر ئەبێتەوە لەگەڵ مناڵی بەڵام دایکەکە وازی لێ نایەنێ یانی هەموو سەری سەعاتێ تەلەفونەکە یان ئەچێتەوە بۆ شوێنەکە ئیتر مناڵەکە نازانێت چی بکات سەری لێشێ لەبەرئەوەی وازانێت چی ئەیەنێ ئێستا ئەبێت چی بخوا ئەبێت چی لەگەڵ بکەن وازی لێ بێنە بۆی کە بتوانن ئەو مامەڵە پەروەردەیی لەگەڵا بکەن. هەموو جارێ وا ئەڵێن واز بێنین واز بێنین تکایە وەک دایک وەک باوک واز بێنین بە تایبەتی دایک ئەبێ واز بێنین مناڵەکە خۆی ئاڕاستەی خۆی دیاریکا چ کاتێک من ئاگام لێ بێت یارمەتی بەم کاتێک کە کەوت نەیتوانی هەستێتەوە حەتتا لە کەوتنیشا کە هەتا خۆی هەڵنەسێتەوە نابێ هەڵیسێنیتەوە کەواتە من چ کاتێک کاتێک کە نازانێت ئەڵێ من ئەوە نازانم نازانم کاتێک کە نەیزانی من پشتیوانی ئەکەم فێری ئەکەم ئەڵێم ڕۆڵە کوڕم باوکم بەم شێوەیە بڕۆ بەمە تەریقانەیە ئا بەم شێوەیە ئەیکەی بۆ نمونە دانیشێ میکانۆ یاریەکە ئەڵێ سەیارەکە نازانم دروست کەم تایەکەی چی من لەوەیا یارمەتی ئەیەم ئەڵێم وەرە تایەکە بەم شێوەیە دروست ئەبێ بەس خۆ دانانیشم تایەکە ڕێک بڵێم وەرە با سەیارەکەو بۆ دروست کەم با تایەکەو بۆ چاکەم بۆ چی ئەمانە ئەبێ وازی لێ بێنین یانی هەموو جارێ ئەوەش ئەڵێمەوە ئەبێ وازیان لێ بێنین خۆیان ئامادەکەن ئەزموون وەرگرن ئەگەر ئەزموون وەرنەگرن دڵنیاتان ئەکەمەوە یانی منداڵ بە هەتا بە درێژایی ئەوتا کە ئێستا لە ڕۆژگاری ئێستا ئێمە ئەیبینین مناڵەکان هەمووی پشتیوان پشتیان بەستووە بە دایکیان بە باوکیان هەتا لە دوای هاوسەرگیریشەوە هەتا مناڵ پەروەردەکردنەکەی خۆشیان ئەگرنەوە ئەستۆی دایک و باوکی خۆیان یانی ئەمە بەڕاستی کاری یانی گوڵە کارەساتە کەواتە باشترین شت ئەوەیە واز لە مناڵەکانمان بێنین بۆی بە باشی ئەزموون وەرگرن بە لاسایی کردنەوە ئەزموون وەرەگرن. بە چی ئەزموون وەرگ بۆی کە بکەوێت و هەستێتەوە. بە چی وەریەگرێ کاتێک کە منداڵەکەت لەسەر پێیە ئەڕوا ئەکەوێ هەڵەسێ ئەکەوێ هەڵەسێ کە دی لەوانەیە دەستی بشکێ لەوانەیە لوتی بشکێ لەوانەیە دەمی خوێنی لێ بێ زۆر ئاساییە بەس من نایەڵم بکەوێ ئەم مناڵە ئەزموون وەرناگرێ هەتا لە داهاتووشا دوودڵی، دڵەڕاوکێی، ناتوانێ هەنگاو بنێت، ناتوانێ ئەزموون وەرگرێ، ناتوانێ بچێتە تاقیکردنەوەکانەوە، دائیمەن ترسێ لە دڵیایەتی، دائیمەن هەستی یانی هەست بەو منداڵانە ئەکەی کە بەو شێوازە پەروەردە کراون، هەست بەو مناڵانە ئەکەی کە بەو شێوەیە بەو شێوازە پشتیان بە خۆیان نەبەستووە، بۆیە ئالوودەی خێزانەکەیان ئەبن، بۆیە چی ئەبن هۆگری دایک و باوک ئەبن، ئیتر لە دایەنگەوە ئێمە دەست پێ بکەین وەکوو پەروەردکار، وەکوو خێزان، وەکوو خانەوادە کە مناڵەکەم بخەمە قۆزاخەکەوە، کەواتە بە هیچ شێوەیەک ناتوانێت ئەم منداڵەم چی بێت سەرکەوتوو بێت، ناتوانی شەخ کەسایەتیەکی بەهێزی هەبێ، ڕوئیا و ئایندەیەکی باشی نابێت، هەتا کۆتایی تەمەنی لەوانەیە پشت ببەستێت نەک خێزانەکەش لەوانەیە لەگەڵ کەسیکەیا ئالودەی کەسیکە بێت یاخود هۆگری کەسیکە بێت. زۆر باشە دەست خۆش بێ مامۆستا سوپاس بۆ تەواوی زانیاریەکانت.